وڵایترەوە خەریکی برنج لێنانم و برنج لێنێم و شلم لێناوە و ئەوە بامێیە و ئەوە فاسۆلیایە ناوەکەم ماینچەیە ئەمە پەردە پڵاوە ئەوە ئێشتا تێکەڵمان نەکردووە ئەوە ناوەکەیەتی بڵێن تێکەڵیەکەی ئەوە ئیسەیتر خەریکم سعاتێک تقریبەن ماوێتی بۆ بانگ سعاتێکی ماوە من خەریکی برنج لێنانم نەوەڵڵی هیچم ناوێ بەدەستی تۆ خۆشە بەخوا سوپاس ئینشەڵڵا بۆ ئێوارە لە خزمەتان نادایەنێم نان و چێشتا عافێتی کەن بە دڵی خۆتان نان بخۆن ئینشەڵڵا بێ بە مای خێر و بەرەکەت و ئیسراحەت و خۆشی بۆ گیانتان ئەم نان خواردنی ئەم ئێوارە عافێتی کەن. من تەرزە شێخ سدیقم ماوەی چەند ساڵێکە لە وڵاتی بەریتانیا ژین لەگەڵ خێزانەکەم نزیکی ماوەی 5 ساڵێکە خەریکی خوێندنم لە وڵاتەیە تا ئێستش خوێندن بۆ زمان ڕەنگە لای زۆر کەس وابێت کە زۆر ئاسانەیەیت ئەم وڵاتە زۆر بە ئاسانی ئەگەی بە شتەکان بەڵام لە ڕاستیاوانیە سەرەتای هەموو وڵاتێک ئەگەر زمانە تۆ باش نەبێ ناتوانی هەموو شتێک بەدەست بهێنی سەرەتا ئەبێ زمان باشکەی ئەو کات ئەتوانی شتەکانی تر ئۆتۆماتیکی بەدەست بێنی بۆ نمونە ئیشکردن لە وڵاتەیە هەرچەنە قورسە بەدەستێنانی ئیشکردن بەڵام تۆ ئەگەر بتوانی بە ئینگلیزیەکی باش قسە بکەی بە تایبەتی لە وڵاتی بەریتانیا ئەتوانی ئیشێکی باشیش بەدەست بهێنیت یاخود ئەتوانی کۆرساتی بۆ وەربگریت و بۆی بخوێنی کە ئەو ئیشەی خۆت ئەتەوێ بەدەستی بهێنیت ئێمە خێزانێکی گەورەی لەم وڵاتەیە لەخوا بەزیابێ هەموو مشمان بەیەکەوەی یەکدوانێک جیا بوونەتەوە بەلای بڵێن زەواجی و حیاتی خۆیانەوە بەڵام هەموو نزیکین لە یەکەوە لێرە زۆر زیاتر پێویستە بەوەیە کە تۆ نزیک بی لە خوشکەکە دیان لە براکەتەوە لەبەرەوەی لێرە کەمتر ئەتوانی ڕەفیقە هەبێ لە دەرەوە لە وڵاتەیە یان ئەکرێ هەر نەشێ بێت ینی ئێستا کەسێکی وەکو من کە درنگ گەشتومەتە وڵاتە بوونی ڕەفیقێکی زۆر باش کە زۆر متمانە و سیقەم پێی هەبێ کەمە لەم وڵاتەیان نیمە بەڵام زیاتر پەیوەندی تم و تۆڵم لەگەڵ خوشکەکان و براکانمان زیاترە بۆ من باشترە یارمەتی دەرێکی زۆر باش و خۆشیشە بۆ من لەسەر و هەموویەوە ئەو پەیوەندیە خێزانیە کە هەیە لە ناو ئێمەیە دایکم باوکیشم لە وڵاتیان کە ئەوە شتێکی زۆر تایبەت و زۆر خۆشە لەخوا بەزیابێ و سپاس بۆخوا هەموو پێکەوەین ئێستا ئێستش کاتچمە دەرەوە ئەشزانن کە ئەچم بۆ خوێندن بۆ کۆلێژ بەڵام ڕۆژی وایە یەک دوو جار هەر تەلەفۆنم بۆ ئەکەن و پەیوەندیم پێوەکەن بۆی بزانن لەکوێم و کەی ئەگەڕێمەوە بۆ ماڵەوە دایک و باوکێکی میهرەبانم هەیە لەخوا بەزیابێ سەقافەتێکی زۆر بەرز زۆر لەیان ڕازیم لە هەموو شتێکەوە لەخوا بەزیابێ بە هیوام منیش کارێکی وام کردبێ کە ئەوان لە خۆم ڕازی بکەم